ئەمە لە کێندەرێ هاتینە کێندەرێ؟ لە ڕواندزێ هاتینە شەقراوای. بە چ هاتین؟ بە زێوی هاتین، سواری زێوی بووین. ئەوەل جار بۆ تەماشە نەکرد، ئەمە وها لە ناو زێوی ئەو هەنە کرد و لە کنەمەواوی ئەوە عەرد دەڕوا، ئەمە نەمزانی ئەوە زێ بەڕوا. خۆ ئەنترسان تک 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 سەری خۆ نەوی ئەکرد. ئەرێ ئەوە هەبوو بەسەری تۆ کاکە ژیان خۆ هەنە بوو. سادە و خۆش بوو مامۆستا، تامە چکەی هەبوو ئەو کاتی وەنیە؟ وەرێ وەڵڵا بابم بەو خودایی هەموو خواردن تامەکی دیکە هەبوو. کوڕە خەرک بە ڕوحم بوو، کوڕە خەرک بە بەزەیه بوو، کوڕە خەرک خوشک و برا خوشک و برا بوو، کوڕە ئامۆزا ئامۆزا بوو، کوڕە خار کوڕە خار بوو. ئێستا کەس تێ کەس ناگریتەوە بەو خودایی. ئەمە هۆتێ ئەو چەندان کوشتیە پیا بووە ئەو مۆبایلە. ئەو مۆبایلە نیو کیلۆ ئەوەیە کڕین هەموو جارێ. ئەشمینیتەوە ناوی چیە چکلێتی لۆ جێژنێ نیو کیلۆ ئەشمینیتەوە دەبی بەخۆ بخۆی کەس نایەتەوە. لۆ ئەو ڕەحمە نەمایە؟ نەما نا ڕەحم نەما لەبەرە ئەوەی خەلکەکە جارا یەک تەلەفزیۆن هەبوو قەلەکە ئەهاتە سەرێ وچی قەلە هاتە سەرێ ئەوە وەڵا قەلەکە خەڵاسە بوو ئەڕۆیشت و تەلەفزیۆن ڕەشە بوو کە ڕەشە بوو ئەمە گۆش هەستن با بڕۆین خۆش بوو. ئێستا هەنگی فلیمی ئەوەی لێدران، فلیمی عەڕەبی لێدرایی فەرید ئەتڕەشی ئیدی کە ئەو فلیمە خۆشانەی عەرەبی لێدرا. ئەوسا لە فلیمی عەڕەبی عادەتەن کەیفیان بە خواردنێ دێ هوچی ئەبوو مەسەلەی مریشک و چتیوها. ئەنگۆ هەستە دەی هەستە هەستە دەی هەستە دەی مریشکەکی باوە ناو ئەوەی بزانە داخۆ عیلاجەکی لێ بکەین حەز نەچۆیە بەو خودایە. تەمەن درێژ مامۆستا.